بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لەژێر سێبەری ئاەتە پیرۆزەکانی سوڕەتی تەوبە ژیان بەسەر ئەبێن. لە دەرسەکانی پێشووە باسی ئەومان کرد کە غەزوەیەکی زۆر ناڕەحەت کە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم وەقت و کات و شوێن و هەموو شتێکی دیاری کردبێت. تەنها غەزوەی تەبوکە کە زۆر بە ئاشکرایی بەڕەهایی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هانی موسڵمانانیدا کە خۆیان ئامادەکەن بۆ ئەو جێگا دوورەی کە بۆ مەنتیقەی شام ئەڕۆن لە کاتێکی گەرم و ناڕەحەتیە. لێرە ئیتر وردە وردە ئەهلی نیفاق ئەم زەحمەتیە ئەم پێ نەئەبڕا، وردە وردە دەرکەوتن لەناو کۆمەڵگەیە ئەهلی نیفاق کەمە کەمە دەرکەوتن. رب العالمین کۆمەڵە لە صفاتەکانی ئەوانی بۆ باس کردین. لە ئاەتەکانی دەرسی پێشووە هەیان بوو ئەیوت تووشی فتنە مەکە، ئیزنم بدە، چونکە ئیزنم نەدەی تووشی فتنە ئەبم، یا با تووشی فتنە نەم و ئافرەتانی بەنی ئەسفەر ببینم، شامی و ڕۆمیەکان ببینم و خۆم پێ نەگیرێ. ئەگەر بێت و حەسەنەیە تووشی ئێوە بێ ئیمانداران، چاکەیە، نەسڕەتێ، ڕەحمەتێکی خوا بەسەرتان و زۆر پێ ناڕەحەت دەبن ئەهلی نیفاق. و ئەگەر موسیبەتێکیش ڕووتان تێ بکە، شکانێکە، شکستێکە، ئەوان هاوارەکەن ئەڵێن بەخوا ئێمە احتیاطی خۆمان پێشتر کردبوو هەرمان زانی ئاوای لێیە. اینجا پشتەکەنە ئێوە و زۆر بە دڵشادیەوە ئێوە بەجێ ئێهێڵن. ئێوەش لە بەرامبەرە پێیان بڵێن قل بە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم ئاەتەکانە فەرمێ قل لن يصيبنا إلا ما كتب الله لنا. کورە نەک بەتانەوە دڵ بەچی خۆشەکە. خوا جەل جەلالوه ئەوەی کە بۆ ئێمەی نووسیوە تەنها ئەومان بەرەکەوێ. هو مەولانا، ئەو یاوەری ئێمەیە و ئەو خۆشەویستی ئێمە و سەرپەرشتیکاری کاری ئێمەیە. وعلى الله فليتوكل المؤمنون. ئیمانداران لە بەرامبەر بەرەی نیفاق و بەرەی کوفرە با تەنها پشت بەخوا جەل جەلالوه ببەستن. لێرە ئەمڕۆ لە خزمەت چەند ئاەتێکی ترە ئەفەرمە قل هل تربصون بنا إلا إحدى الحسنين. بە منافقەکان بڵێن، بە کافران بڵێن، بە ئەهلی بەرامبەری خۆتان کە ململانە لەگەڵ ئەهلی دینە ئەکەن، پێیان بڵێن ئەوە ئێوە چاوەڕێ چی لە ئێمە ئەکەن؟ هەموو ئەوەی تووشی ئێمە ئەبێ یەکێکە لە دوو حوسناکە. ئێمە ئەحسن و حوسنامان هەیە لە زمانی عەرەبیە. ئەحسن لەگەڵ حوسنایە، ئەحسن بۆ مذەکەر بەکاری و حوسناش بۆ مؤنەس، واتە چاکترین یا چاکتر. چاوەڕێی چی ئەکەن؟ ئێمە دوو چاکتر لە بەردەممانایەکەیەتە ڕێمان. ئیتر ئێوە لەوە زیاتر چاوەڕێی چی ئەکەن؟ چونکە ئینسانی ئیماندار سبحان الله ژیانی پڕ لە نیعمەت و خەیر ئەگەر مایەوە، کوژراش لە مەیدانی جیهادا و شەهید کرا، هەر پڕ خەیر و بەرەکەت. یعنی شەهید ئەجر و فەڵڵێکی زۆر گەورەی هەیە. لە فەرمایشتەکانە فەرمەیە کەمین قەترەی خوێنی کە ئەکەوێتە سەر زەوی خوا لە سەر جەمگوناکانی ئەبووری ئللا حەقی خەڵک نەبێ. لە ڕوایەتێکە لە ڕۆژی قیامەتە حەقی خەڵکیشی بۆ ئەداتەوە خوا جەل جەلاله. ئەو ڕوایەتە مەشهورەی کە ئەفەرمێ دوو موسڵمان سەرەتا باوڵن دوو کەس، یەکێکیان کافر یەکێکیان موسڵمان، کافرەکە چوو موسڵمانەکەی شەهید کرد، دواتر کافرەکە خۆی تەوبەی کرد. لە ڕۆژی قیامەتە ئەم دوو کەسە بەرابەر یەکترن، یەکیان ڕۆحی یەکیانی بردووە، خوای گەورە محاسەبەیانەکە. خوا جەل جەلاله بە گەورەی خۆی ئەوێ ئەم عەبدە ڕازیکە، ئەم کەسەی کە شەهید بوو لە پێناوی خوایە، براکەت دوای تۆ ئیمانی هێنا بەو شێوازە لە ئەخیرا ڕازی ئەبێ. عولەما ئەمەکەنە دەلیل، ئەڵێن هەرچی مافی خەڵک بێ هەر هەمووی بۆ شەهید ئەدرێتەوە. مادام خوا جەل جەلاله بەم شێوازە شەهید ڕازی بکە لەسەر مافەکان، بە هەمان چەشن هەرچی مافێکی خەڵکەیە هەر هەمووی ئەگەر لەسەر شەهید بێ و لەسەر کۆڵی شەهید بێ خوا بۆی ئەداتەوە. بۆیە ئێمە لە بەرامبەر دوو حوسنا و دوو چاکەین. ئەی ئەهلی نیفاق تا چاوەڕێی چی ئەکەن و ملەملەی چیتانە ئەتانەوێ ها تووشی چی بین؟ یان ئەوە تا ژیانێکی سەربەرزانە ئەکەین لە پێناوی دینمانە، یان ئەوە تا حوسنای دووەم شەهادەتە تووشمان ئەبێ. هەردووکی هەر خەیرە وفی كل خەیر. بۆیە فەرمێ قل هل تربصون بنا إلا إحدى الحسنين. ئەرێ ئێوە
سەیری چی ئەکەن و دیقەتی چی ئەدەن و چاوەڕوانی چین لە ئێمە ئللا ئەم دوو حوسنا و چاکەیە نەبێت کە تووشمان نەبێت. ئەم دوو حوسنایە بۆ کەسی ئیماندار زۆر گەورەیە و تارێک بە تەفسیل باسی ئەوم کردووە ئایا مردن لە پێناوی خۆیە گەورەترە یا ژیان لە پێناوی خۆیە. طبعا ژیان لە پێناوی خۆیە زۆر گەورەترە، بەڵام مردنیش لە پێناوی خۆیە زۆر عەزیمە، زۆر ئەجری گەورە گەورەی لەسەر هاتووە، زۆر فەضائیلی گەورە گەورە هەیە کە بۆ شەهید هەیە بۆ غێری شەهید نییە. حتا مایەتە پیرۆزێکە فەرمێ حساب وەها مەکەن کە ئەو کەسانەی لە پێناوی خوا شەهید دەکرێن بە ئەموات حسابیان مەکەن، بەل ئەحیاء عند ربهم يرزقون. هەرچی کەسە لە فەرمایشتێکە فەرمێ هەست بە سەکەراتی مەوتەکە ئیلا شەهید نازانێ. چونکە بۆ لە فەرمایشتەکە فەرمێ چی ئەفەرمێ طبعا ڕۆحی ئینسان ئێستا لەناو ئەم جەستایە، ئەم جەستە ئەبا بەڕێوە. ئەفەرمێ لە فەرمایشتەکە لەگەڵ شەهید بوو یەکسەر ڕۆحی ئەچێتە کوێ؟ ڕۆحی شەهید ئەچێتە ناو تەیڕێکە و هەڵەواسرێ بە عەرشەوە. بۆیە هەست ناکە کە شەهید بووە، هیچ وا تەسەوور مەکەن ئێوەش، بەل ئەحیاء عند ربهم يرزقون. ڕزقەکەشیان بریتێ لەو ذیکرانەی کە ئەیکەن لە بن عەرشە. وە زۆری تر کە باسی ئەم فەضیلەت و گەورەیە کراوە. واتە ئەوەی کە ئێوە بە خراپەی ئەزانن ئەی ئەهلی نیفاق لەگەڵ ئێمە بۆ ئێمە خراپ نییە، حوسنایە، چاکترینە. کێ شەهادەتی دەسەکەوێت لە پێناوی خوا جەل جەلالوه؟ ئیمامی عومەر جارێکیان دوعایە کرد، دەستی بەرز کردەوە، زۆر حەزیە کرد لە مەدینە وەفاتکە، زۆر فەرمایشت هاتووە ئەگەر ئینسان لە مەدینە لە بەقیع بنەژرێ عەذابی قەبری لەسەر نییە و خوای گەورە لێی ئەبورێ و فەزیلەتێکی زۆر گەورە. فەرمووی اللهم إني أسألك شهادة في سبيلك وموتا في بلد رسولك. خوای گیان داوای شەهادەتێ لێ یەکەم لە پێناوی خۆیان شەهید بم و مردنێکی لە بەلەدی پێغەمبەری خۆیان صلی الله عليه وسلم. گوتیان ئیمام چۆن شتی وایە بێ؟ ئەگەر کەسێ شەهادەتی بوێ ئەوە شام و ڕۆم و عێراق و فرس و ئەبێ بچێت لەوێ جیهاد کە بەلەدی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تازە جیهادی تیان نییە. چۆن مردنی؟ فەرمووی وەڵی ئومنیەتێکی خۆمە داوا یەکەم سبحان الله شەهید بوو لە بەلەدی پێغەمبەر صلی الله عليه وسلم. بۆیە ئینسان حیاتەکەی زۆر گرنگە، هەر حوسنا و جەماڵ و جوانیە، ئەو موسیبەتانەی کە ڕووی تێئەکە هەر چاکێ مردنەکەشی هەروە. کەوابوو کاروانی خواناسی کاتێک کە هەنگاوەکان ئەنەی وا تەسەوور مەکە تەنها ئەو شتانی کە لە ڕووی عەقلی مادی ئینسانەوە چاکە بەرتەکە، ناوەڵا گیران تووشە بێ، ناڕەحەتی تووشە بێ، کوشتنە تووشە بێ، هەموو تووشە بێ، بەڵام هەمووی حوسنایە بۆ تۆی موسڵمان. کافران ئەیانەوێت چی بکەن لە تۆ؟ چ دەسەڵاتێکیان بەرابەر بە ئەهلی دین؟ ئەهلی دین ئەو پەڕەکەی ئەوەیە شەهیدیان ئەکەن، خۆشبەختترین کاتەکانیان ئەو کاتەیەکەوە شەهادەت بە قسمەت ئەکەن. دەبرەوە ئێمە ئیماندار لە کاروانی داعوە و بانگەوازیە وا نەزانین ئەهلی نیفاق ئیتر تاوە پاڵیان لێداوەتەوە، وەڵی چاوە چاوەیانە هەه لەکوێوە پێو هەڵخلیسکێ دەی بکەوی تووشی گوناه هەیە بی چی شەیاطینی ئینس و جین ئەمە ئیشەکەیەتی. بۆیە بەلاتەوە سیر نەبێ موسڵمانێک کە تووشی زەحمەتێک ئەبێت و تووشی ناڕەحەتێک ئەبێ چاوە چاوی هەموو دنیا لەسەرێتی. و ئەم ئاەتە ڕۆحیەتێک و معنویەتێکی بەهێز ئەدا بە ئێمە. وا مەزانە موسڵمانان لە جیهانە کە تووشی ناڕەحەتی ئەبن بۆ هەستانەوە، وا تەسەوور مەکە ئەم ناڕەحەتیان نەکبەتی و بەڵایە بۆ سەر ئیماندارە، ناوەڕا بە عەکسەوە حوسنایە. بە درێژایی مێژووی ئەم ئومەتەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەزان چی موسڵمان بۆتە قوربانی و شەهید کراوە. والله کە باسەکانی ئەندەلوس ئەخوێنیتەوە ئینسان هەر سەری سوڕ ئەمێنێ. مەحاکیمی تەفتیش چیان نەکرد لە موسڵمان؟ ئەو هەموو موسڵمانە شەهید کرا، ئەو هەموو موسڵمانە عەزیەت درا، خوێنی ڕژێنرا. لە هەموو جیهانە ئەمڕۆ دیقەت بدە کێ خوێنی زۆر هەرزانە و ڕێژێ؟ ئەهلی دینە. ڕۆژێکمان نییە، کاتێکمان ساتێکمان نییە، یا موسڵمانمان لە سژنایە لە جیهانی ئیسلامی، یا خوێنمان لێ ئەڕێژێ، ئەوەشمان کە زیندوین ئەو حاڵەکەمان. بۆیە ئەم ناڕەحەتیانێ بەسەر ئومەتایەت وا تەسەوور نەکەی خراپن، ئەوە ئەهلی نیفاق پێیان خراپ. ئەهلی ئیمان بە دەقی قورئان بە حوسنای تێئەگەن، بە چاکترینی تێئەکەن. دەی منافقەکان چاوەڕێ چیەکەن لە ئێمە ئەو پەڕەکەی دوو حوسنایەکێکیمان بەرەکەوێ، یان شەهادەتە یان ژیانێکە لە پێناوی خوایە جەل جەلالوه. بەڵام ئێمە ئیمانداریش وە نەبێ ئیتر ئێمە سەری خۆمان کەس کرد بێ، وەڵا ئێمەش لەگەڵ کوفر و بێدینە چاوەڕێ ئەکەین خوا عقوبەیان بدا یا ئێمە بەدەستی ئێمە عقوبە بخۆن. ئەمە فیترەتی ئینسانە. یعنی منی ئیماندار بڵێم وەڵا کاکە یان شەهادەتم قبوڵە و هەموو شتێکم قبوڵە، بەڵام پێشم خۆش نەبێ کافر زەلیل بێ. واللهی پێم خۆشە کافر زەلیل بێ.
وەلەگەڵ ئەوەشە چاوەچاوەمە منیش بزانم لەکوێ خوای گەورە بەڵایەکی تووشک لەکوێ ئەی خاو شکستی پێهێنێ سەواون خوا خۆی بەڵاو موسیبەتیان ببنێرە وەکو قەومی عاد و ثەمود و هەتا دوایی یان بەدەستی ئێمەی ئیماندار خۆشترین نەسرەت ئەو نەسرەتەیە کە ئینسان بەدەستی خۆی بەدەستیهێن بۆیە بابەتێک لە بەسەلەی تەغییرە ڕسالەی دکتۆراکەم لەسەر التەغییر في المنظور القورآنی گۆڕانکاری لە نەزەری قورآنەوە چۆن مەسەلەن سوڵتە و سیاسەت و دنیا چۆن گۆڕانکاری بەسەرە جۆرێک لە گۆڕانکاریەکان کە بریتیە لەو بەڵاو موسیبەتانەی کە خوا ئینێری ئەوە تەغییرە جاری وا هەیە ڕەب العالەمین بەهۆی تۆفانێکەوە بەهۆی لافاوێکەوە بەهۆی ڕەشەبایەکەوە بەهۆی هەر شتێک لەوانەوە تەمام وشەی ڕەشەبا هەندێک قسە هەیە لەسەرەوەی کە ڕەشەبا ڕەش نییە و ڕەش وەکو وشەی با بڵێن جوێنێک وهایە بە ئەو کەلیمەی غەڵەتە لە زمانی کوردی پەتیە وشەی ڕەشەبا بۆ بایەک ئەوترێ کە ئەوەندە بەهێز و توندە ئینسان ڕەش ئەکاتەوە واتە لە سامە ئینسان پێ ڕەش ئەبێتەوە نەک ئەوەی کە ڕەشەکە مەسەن نیسبەت بێتە پەنای هەواکە بە هەر حاڵ دیقەت بدە هەر یەکێک لەم موسیبەتانە کە ڕوئەکەن جاری وا هەیە کافر و بێدین تۆ گیر و دەبوو بەدەستیەوە خوا مبتەلایەک لە زەمانی عەزیەتدانی ئیخوانەکانە لە میسڕە ئەڵێ یەکێک لەو کەسانەی کە زۆر عەزیەتی موسڵمانانی ئەدا و زۆر ئازاری ئەدان کەسێک بوو کە مەسئولی سجن دائما ئەو کەسانەی کە مەسئولی سجن زۆر درڕندانە و نائینسانانە مامەڵەکەن ئەڵێن وەختی خۆی سادات خەڵکێکی زۆری کۆ کردوتێت تاعینتانەکەم ئادەی کێ خوێنەوارە با بچێتە ئەمبەرەوە ئەڵێ مەجموعەیە چوونە ئەمبەرەوە وتی دەی کێ نەخوێنەوارە با بچێتە ئەمبەرەوە ئەڵێ مەجموعەی چوونە ئەمبەرەوە مەجموعەی لە ناوەڕاستمانە وتی ئامانە بکەنە مەسئولی سجن ئەمە چاکن نە ئەزانن خوێنەوارە نەزان نەخوێنەوارە ئەمە لە وەسەتە ئەمە زۆر باش ئەمە هەر هیچیان حاڵی نابێ ئەڵێ زۆر عەزەتی موسڵمانانی ئەدا یەکێک لەو کەسانەی لەو دوعاتانەی کە شەهید دەبێت لەسەر دەستیان ئەڵێ هەتا کۆتایی ژیانی ئەڵێ یەک دوعای لێ کرد ئەی خۆیان تووشی موسیبەتێکی بکەی خۆی و کەسوکاریشی بێزار بن لێی تووشی موسیبەتێکی وای بکەی خۆیشی و کەسوکاریشی بێزار بن لێی ئەڵێ سوبحان الله تووشی نەخۆشی بوو بە هیچی نەبوو هیچ نە ئازاری هەبوو نە ئێشی هەبوو بەڵام بێتاقەت بوو لەم دەقە ئەی بمبەنە ئەویا بمهێنەوە ئێرە لام بمبەنە ئەو ئەڵێ بەس بەردەوام ئەجوڵا نەئێتوانی بوەستێ ئەڵێ وای لێ هات خۆی و خزم و کەسوکاری بێزار بوو لێی خۆی تەمەنای ئەکرد بۆی بمرێ و کۆتایی پێ بۆی لەسەر زەویا جاری وایە ڕەب العالەمین زیلەتی بەرامبەرەکەت پیشان ئەدا جاری واش هەیە بەدەستی خۆت ئەو زیلەتە یعنی دیقەت بدە ئەصحابی پێغەمبەری خوا صلی الله عليه وآله وسلم چەند زەحمەتی دران بەڵام لە ئەخیرا وەیەشفی صدوڕ قەوم المؤمنین لە غەزوەی بەدر و ئوحد و لە غەزوەی خەندەق و ئیمانداران سەرەکەون سەر ئەکەون تۆڵەی خۆیان ئەکەنەوە بەدەستی خۆیان ئێمەش لەگەڵ ئەهلی نیفاقا ئەم شێوازە مامەڵاکەن یعنی ئەوان چۆن چاوەڕێ ئەوە ئەکەن کە لە بەرامبەرە ئێمە ها موسیبەتێکمان توش بێ موسیبەتێکە بە حوسنا ئەزانین والله ئێمە چاوەڕێ ئەوە ئەکەین ئەوان یا خوا خۆی بەڵایەکیان بۆ بنێرێ یا بەدەستی ئێمە زەلیلیان بکە ئەم ئاەتە ئیشارەی بە شتێکی زۆر عەزیم کەسی ئیماندار کەسێکی خەوتونیە ئاگای لە جیهانی ئیسلامی نەبی کەسێک کە هەمیشە زیندوو وریا هەموو لەحظەیەک چاوەچاوەی ئەوەیەتی هەه بەرامبەرەکەی بشکێنێ ئەمەیە واعدوا لهم ما استطعتم من قوة ئەمەیە بەردەوام کەسی ئیماندار چاوەڕوانی ئەوە کە بیاندا بە عەرزە بەدەستی خۆی یا بە بەڵایەکی خوایی کە بۆیان بنێرێ ونحن نتربص بكم أن يصيبكم الله بعذاب من عنده أو بأيدينا فتربصوا إنا متربصون دەی چاوەڕێکن ئەی منافقین ئێمەش چاوەڕێکین ئەم ئاەتە پیرۆزە لایە صفەتی نیفاقمان بۆ دەرەخە لایە صفەتی ئێمە وانییە کە مەسەلەن خەڵکی و کافر و بێدین هەر هەموو لەسەرمان کۆ بنەوە و چاوەڕوانی خراپە لە ئێمەکەن و ئێمەش هەر دانیشت بین ئێمەش لە بەرامبەرە چاوەڕێ ئەکەین خوا بەڵایەکیان بۆ بنێرێ یا خوا فرسەت بدا بە ئومەتی ئیسلامی هەڵسێتەوە ئەنە ئێستا ئەگەر ئێمە عەقڵی خۆمان بەکاربێن ئەڵێن تازە ئومەت هەڵناسێتەوە هەموو کافری جیهان کۆ بووەتەوە ئومەتی ئیسلامی زەلیل بۆ پارچە پارچە بووین بەڵام دڵنیا بن لەوە لە زەمەنی
تەتار و مەغۆڵ کە بەغا گیرە لە ئێستا حاڵی ئومەتی ئیسلامی زۆر خراپتر بوو. بەڵام خوا جەل جەلالوهو کە ئێرادەی کرد سەیف الله قوتز عەبد بوو، عەبد لە بنەماڵی خوارزم شا بوو، هەر لە مناڵی گیرا کرا بە عەبد، چەند دەسی کرد، چەند ماڵی کرد، چەند شوێنی کرد. لە ئەخیرا دەوڵەتی مەمالیک بوو بە مەلیک لە ناو میسرا، ئومەتی ئیسلامی خوای گەورە دەستی ئەو کەسە ڕزگاری کرد لە شەڕی جالوتە. بۆیە لە ئەمڕۆ کە ئێستا ئەم واقعە ئەبینی بڕواکەن هێشتا واقعی ئێستا هەستەکەی باشتر بێ هەتاوکو ئەو واقعی کەوا ئومەتی تیا بوو لەو کاتە. لەبەرەوە ئێستا مبەڕڕێ ئەدۆزرێتەوە بۆ کوشتنی تۆ، لە خۆ ناتکوژن، مبەڕڕێکە بۆ ئەدۆزنەوە، شتێکە بۆ ئەدۆزنەوە، ئیتر دیعایەکە درۆیەکە شتێکە وەلحاڵ بۆ ئەدۆزنەوە اینجا ئەو فوتێن مادیەن معنەویەن کەسایەتی تۆ وەها لێ ئەکەن و ئیبادەتەکەن. ناوێکی بۆ ئەدۆزنەوە، ئەزان لەو زەمانە لە زمانی تەتار و مەغۆڵە ناویشی بۆ نەئەدۆزرایەوە، هەر ئەیان و لە زەویە ئەبێ خوایەکە بێ و لە ئاسمانە خوایەکە بریتێ لە هۆلاک و تەواو، هیچ شتێکی تر نەبوو. هەموو موسڵمانان لەسەر ئەمە ئەکوژران و ئەفەوتێنران. ئێستا هیچ نەبێ کافر مبەڕڕێ ئەدۆزێتەوە خەڵکی پێ ئەخەڵەتێنێ، ئەوەش نەبوو. و ئەزان جیهانی ئیسلامی وەکو ئێستا ئەوە شپرز نەبوو، هەمووی کوتلە کوتلەی بچوو بچوو. چەند حافظ قورئان هەر هەمووی هۆلاک و کوشتی کە نەیانتوانی جیهادکەن لە پێناوی خوایە، هەتاوەکو زەلیل کران، کە ئەمەش هەمووی حوسنایەک بوو. خوای گەورە ئەم ئومەتەی پاک کردەوە لە پاڵەفتەیدا. دەی لە دوایە کە ئومەت تێگەیشت خەلەلەکەی لەکوێیە هەر زوو کەوتەوەیەک. بۆیە غەمی ئەوەت نەبێ ئێستا ئومەت ئاوایە لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم. والله حرچی لەسەر زەویە سەرفیکەی دڵی ئەم ئومەتە یەک ناکەوێتەوە، بەڵام لە پڕ خوا ئیرادەی بوو ئەهوە دڵەکان هەمویان یەکەکەونەوە، جارێکتر هەڵئەسێتەوە ئەم ئومەت. دوای ئەمە رب العالمین نیەت صفەتی تری ئەهلی نفاق باسەکە. وا تەسەوور بکەن ئەهلی نفاق ئیتر بێن و بڕۆن و خۆیان لە هەموو شتێ بدزنەوە. ئینفاق و بەخشین زۆر ناڕەحەتە لە پێناوی خوای. ئەوانە لە ئینفاقە ئەیان بەخشی. بۆیە خوای گەورە فەرمێ قل ئەنفقوا طوعا ئەو کەرها لن يتقبل منكم. دەی ببەخشن بە خۆشی خۆتان یا بە ناخۆشی. ئایا منافق بە خۆشی ئەبەخشێ؟ طبعا منافق بە خۆشی ئەبەخشێ. لێرە وشەیەک تۆزێک هەڵوەستەکەم لەسەری ئێمە هەندێک جار لە عەرەبیە مەستەر لە جێی ئیسمی فاعل دانیشێ، مەسەلەیەکی مەشهورە، مەسەن لە برێوەی بڵێ عومەر عادل، بڵێ ئیمامی عومەر عادلە، ئەڵێ عومەر عەدل، ئەڵێ ئیمامی عومەر عەدالەتە، ناڵێ عادلە، عەدالەتە. ئەمە لە عەرەبیە زۆر بەقووەترە لەوەی بڵێ عادلە. لە قورئانە ئەم جۆرە زۆر زۆر هاتووە. لێرەش نافەرمێ ئەنفقوا طائعین کارهین، ئەفەرمێ ئەنفقوا طوعا ئەو کەرها، يعني قوتي أداتي، يعني بمعناي بخشندي بمعناي زور لكردن زور لكردن لهردو حالتك أنا بمعناي بينا خوشون بمعناي أو بري خوش حالي كابو منافق بخوش حالي أبخشي بوتي أبخشي. محمد متولي الشعراوي لرا مسألة جوان أهروجيني على منافق با أو بخشيني كأي بخشي خوي أشارته نفاقك أشارته بو زور مرتاحك أبخشي ممنونك أبخشي بو بري حبي خوي أبخشي چونك لولا كفرك خوي بي أشارته عيبكاني خوي بي أشارته بوي أفرمي قل أنفقوا طوعا أو كرها. أم أنفقوا فعل أمر هند جربوا تهديدا لزمان عربية. خوي قول فرمي اعملوا ما شئتم داتشي أكن بيكن وبزون إيه تبرون دايبر الله بن حد شي أكن بيكن لا تهديد يعني أكا هرجون لو كرديشا خو من جاري وهي مثلا كسك على دباشة برو أم برو أمرنيه أما جوريك اللي هرشة بهمان شي واسئلة رشا تهديد أنفقوا طوعا أو كرها دببخش بزور أبخشن بدل خوتان أبخشن لن يتقبل منكم ليتان قبولنا كريه لن يتقبل منكم يعني لآخرة لا رب العالمين هرشتان بخشي وسواء بدل خوشية بن ناخوشية بخوشي لا تقبلنا كرا وهيج كابو كسي منافق هرشي أو كرده وشاكاني كإيكا هيج يعني لا قبلنا كريه چونك أظهر الإسلام وأبطن الكفر بأشكرا مسلمان ولبنه وكافر حتى لا قبلنا كريه
ئەبێ ئەمە زۆر کات بڵێن وەڵڵا کاکە مەمنونی کافرانین چون کافر بەرامبەرە حەی عەلە سەڵاڵی کافر و نەجات کابرا منافقی گیرە خۆی بەدەستیەوە نازانی چۆن مامەڵەی لەگەڵاکی بۆیە لە مەسەلەی بەخشندەیە ئەویژە بەخشێ یەتە پێشەوە سنگ دەرەپەڕێنە ئەبەخشێ لەبەر دنیا ئەبەخشێ کەرهەن و کوڕهەنمان هەیە لە زمانی عەرەبیە لە وتارێکی ترە باسم کردووە کوڕە خۆشی لەگەڵایە ئەگەر بە زەممە بوو خۆشی لەگەڵایە كتب عليكم القتال وهو كره لكم الإنسان لجنگا برامبر بدجمناكي خوشيك دربره بلام كره بزماني بابلين وردي كردي يقزر خوشيت يعني بالطواوي الرقوة جاري وهي بالطواوي الرقوة بخشي بلام تاري ناچاره باركو أكرته بو كاروباري مسلمانا أما مسألة إنفاق نية بسر فقيرة كابي بخشي يعني مثلا والله باسي ميداني دعوية همو دعوة إسلامي لسر باري دولمەندەکان ئەچێ بەڕێوە طبعا هەندێک مەفاهیم هەیە لە بەتایبەتی لە کوردستانە مەفهومانێکی زۆر غەڵەتە بەعام لە جیهانی ئیسلامی بەس زۆرتر لای خۆمان ئێستا تەسەوور کە خەڵک هەمووی ئەبەخشێ بۆ مزگەوت خۆ مزگەوت بۆ کاری دەعاویە بەڵام هەموو کارە دەعاویەکانی تر کەستیان نابەخشێ باشە مەسەڵەن بڵێ فەقیر هەیە بڵێ هەتی هەیە هەمووی ئەبەخشێ بەڵام کارە دەعاویەکانی تر خەڵک تیان نابەخشێ بينما پیغمبری خوا صلی الله عليه وسلم هل مكة لسر كاري بخشيني مسلمانان بدعوة شو بريوة لناو مكة سيدتنا خديجة لقل سيدنا أبو بكر لناو مدينة عبد الرحمن كري عوف عثمان كري عفان باري أمانة دعوة إسلامي أبد بريوة راجلي أكد بويا حتى منافق لبيناوي الدعوة أبخش طوعا أو كرها بلام لن يتقبل منكم قتل يتقبلنا أكد مسألة لن يتقبل منكم ما بس أويا مسلمانا أوليان ورمقرن عند المفسرين وين لك داوت بلام كشاف وزمخشري ونسفي وبيضاوي وزور اكتلا مفسر كان قرطبي طبري ردي أماكنه على أن تشكى بيغمري خواه صلى الله عليه وسلم زور كسي منافق هبون بخشن ديانا كيقول لشي ورا قرتي كهو باسي الدنيا نية باسي آخرة لقرآن لتشنشوينك وشي يتقبلوها تو همو يبو باسي آخرته تشنشوينك كم نبي باسي دنياك همو باسي آخرتك بو زور كات جنج أو آية بيروزا بحلال لك دنوا ألين ومن يبتغي غير الإسلام فلن يقبل منه هر كسي غير دين الإسلام هل بجيري لي قبول مكان أو غلطة لي قبول ناكري وتلا قيامته وهو في الآخرة من الخاسرين آية خوي تفسيريك أول آخرتها خوي بخسارة دا وباسك باسي الدنيا نية أكدنا الدنيا أزادي لبيرو باورو لحلب جاردني أدياني شاهي لا أيني بيروزي إسلام بويا ليرش كأفرمي كاتك أفرمي أنفقوا طوعا أو كرها لن يتقبل منكم باسك باسي آخرة باسي الدنيا نية والله أقا منافق شتيكينا ليور مقرأ لما دينا سيصطو أون دا منافق أبو أشيان بخشي في غمري خواه صلى الله عليه وسلم ليش يورا قرت إنكم كنتم قوما فاسقين بوشي لتان قبول ناكري لو شي كابري منافق برسيار كابل أي هوار من بخشيم لبيناوي دعوة بانقوازا بولين ورنجيرا إنكم كنتم قوما فاسقين إيوا قومك فاسق بون وشي فاسق لزمان عربية بمعنى درتشون للريدة أصلي فسق هموتان خورماتان خواردووە لەناو خورمایە توێکێکی باریکە اینجا تۆوەکەی هەیە ناوکەکەی هەیە توێکێکی باریک بە دەوریە هەیە لە دوایەوە اینجا خورماکە دەست پێ ئەکا ئەگەر ئەو ناوکە لەناو ئەو توێکە باریکە هاتە دەرەوە لە زمانی عەرەبیە لە ئەسڵا فیسق لەوە هاتوو یعنی ئەم تۆوە فیسقەی کرد دەرچوو لەناوچی لەناو ئەو توێژە باریکە یا ئەو جلە باریکەی کە لەبەریایەتی واتە ئەو سنوورانەی کە دانراوە ئینسان تەجاوەزی کردایە ئەبێتە فاسق بەڵام فسق لەوەش گەورەتر وتراوە ئەگەر سنوور و دائیرەی دین ئینسان تایە دەرچوێت پێوتە فسق بۆیە لێرە ئەفەرمێ ئینەکم كنتم قوما فاسقین مەبەستی لەوەیە کە ئێوە گەلێکی کافر بوون لەو دائیرە دینیە لاتان دابوو لە بەطنتانە کوفر بوون لە ناوە کافر بوون بۆیە ئەوەی کە ئیکەن عیبادەت و طاعات سواء هر جور عبادتك مالي بيا بدني بيا لتان قبول ناكري داوما لذاتي باشي پروردگار امثل كلماتنا من لي قبولك وخوايان داوال لي اكن بناوي جوانه بصفتي برزه باسم عظمت
سێبەر و جوانی ئەم ئاەتە پیرۆزانە بکە ڕووناکی دڵمان خوای گیان داوا لێ ئەکەین ئەم ئاەتە پیرۆزانە بکەرە ڕووناکی ماڵەکانمان بیکە ڕووناکی شار و وڵات و نیشتیمانمان خوای ئەم ئاەتە پیرۆزانە بکەرە نور و ڕووناکی بۆ ئومەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یا ڕەبی خوایە لەو ساتانەی لەناو گۆڕەکانمانان تاک و تەنها و بە زەحمەت یا ئیلاهی ئەم چەند ئاەتە پیرۆزەی ئێمە لەم شەوە تاریکانە لە خزمەتیان نابووین یا ئیلاهی بیان کەرە چرایەکی ڕۆشن بۆمان یا ڕەبی خوای بیرکەرە نورێکی ڕووناک و ئەنیسێکی جوان لەناو گۆڕەکانمانە یا ڕەب العالەمین خوای گیان ئەم ئاەتە پیرۆزانە بکەرە شەفاعەتکاری ڕۆژی مەحشەرمان یا ئیلاهی داوا لێ ئەکەین بە ناوی جوانت بە صیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانە ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانە ببارێنە لەسەر جەم گوناهەکانمان ببورە یا ئەکرەمە الئەکرەمین خوای گیان داوات لێ ئەکەین بە لوتفی خۆت بە کەڕەمی خۆت بە مەرحەمەتی خۆت یا ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕازی ئەبی یا ڕەبی خوای گیان ئێمە بەدەست کوفر و نیفاق بەدەست ئەهلی کوفر و نیفاق و شەیاطینی ئینس و جینەوە گیرۆ دەبووین یا ئیلاهی هانای زەلیلی و فەقیری خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە تۆ خۆت بە هانامانە وەرە دەرگای خێرمان لێ بکەرەوە یا ئیلاهی بەزەی خۆت بەسەرمانە ببارێنەوە قبوڵمان کە یا ڕەب العالەمین خوای گیان ئێمە لەم مەجلیسە تەنها لە بەرخاتی تۆ دانیشتین ئەو بەڕێزانەی کە متابعی کەناڵەکان و وتارەکانمانەکەن تەنها لە بەرخاتی تۆ یا ڕەب العالەمین دەی خوای گیان سڵاوی هەر هەمومان بگەێنە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەک ناومان لە خزمەتیا بێنە ئیشتیاقی دڵی ئێمە و مەحەبەتی دڵی ئێمە پێ بگەێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین سەڵات و سەلامی خۆت بە ئەندازی لەمەی بارانی باری و بەسەریادا ببارێنە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ئەندازی هەناسەی مەخلوقات سەڵەوات و سەلامی بۆ ئەنێرین و پێ بگەێنە یا ڕەب العالەمین یا ئیلاهی داوات لێ ئەکەین دوعاکانمان قبول کە چۆن ئاوا لە ماڵێکی خۆتا خۆت کردینەوە ئاوا لە بەهەشتی خۆتە کۆمان کەرەوە و بە خزمەتی پێغەمبەری خوامان صلی الله عليه وسلم شاد کە آمین آمین والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خواهي قول لقناهي من الشيء وجبوري وخالي من قبولك